بسم اللە الرحمن الرحیم ئەوە گرێبەستی کڕین و فرۆشتنی جیهازی مامۆگرافیە، یانی ئەو ئەشعەیەی لە بۆ ئافرەتان بەکاردێت لۆ دەستنیشانکردنی سەڕەتانی مەمکی ئافرەتان بە پشتیوانی خوای گەورە لە مودەی یەک مانگ و نیوی تکە جیازەکە دەگاتە ناو خەستەخانەی میهرەبانی. ئەوە گرێبەستەکەی واژوو دەکەین، ناوی خوای لێ دێنین، بسم اللە. خوایە گیان خێری ئەوانە قبول بکەی کە بە 100 دلار 100 دلار مشارەکەیان کرد، ئەوانە بە هەر بڕە پارێک بەشداریان کرد، ئەو دکتۆر و ئەو کارمەندانی کە پارەی خێریان هینا و ئەو کەسانەی کە بەشێکی تانیمان قستەکەی بدەین و ئیشاءاللە بەشەکەی کەش شەش مانگ کە بەشش کە دەدەین، ساڵێکی کە بەشەکەی تەواو دەکەین. لە زۆر سوپاسی شەریکەی دەکەین کەوا هاریکار بوون، بە تایبەتی کاک دڵشاد مهندس یوسف کەوا تانیان لەگە کۆمپانیای مێرنا ئەو جیهازەیە بکڕین بە پشتوانی خی گەورە. ئیشاءاللە هەموو هەولێر و کوردستان سوودی لێ دەبینی، پیرۆزتان بیتن. ئەوەش دەبیتە ملکی سندوقی خێری، ینی خەستەخانەی ناوی وەکو جیازی MRI ەکەی لە بۆ خزمەتی نەخۆشان بەردەوامین. مامۆستا سڵاحەدین نەجمەدین کە بەرپرسی سندوقی خێریە تەفاسیلی وردکاری ئەو ئیشەی دەزانیتن و داهاتەکەشی لە بۆ نازدارە یەتیمەکان دەبیتن و هەروەها لە بۆ نەخۆشە فەقیرەکان بە پارەی خێرخوازی جیازەکەمان کڕی، داهاتەکەشی دەبیتە سەدەقە جاریە. خوای گەورە هەموومان لەش ساغ و سەلامەت بکا، خوای گەورە لێمان قبوڵ بکا و عاقیبەت خێر بین، بمێنن بە سەلامەت. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.